سڵاو جەماعەت، چۆنن؟ جێژنی ملەش پیرۆز بی. یەکەم کەس هاتمەکن کاکو کاکۆ دەوەرە. جەژنت پیرۆز بی. جێژنت پیرۆز بی. لێت بارک بی. بازارێش نابی. کاکۆ هاتمەکن کاکۆ یەکەم کەس. هەلۆ بۆ قوربان یاخوا بەخێر بی. ئەوە سایە خان دەکاتەوە. والله برێسم. چ؟ دوو سەعات پێ بوومە بشۆرا پشتم شکا. ڕام گرت گوتم تایە بەشکەم. ڕا باران بار. شاتی لێ هاتیە. ئەرێ والله. ئەرێ والله بۆ. مەشە ما مەشە برام. نا تۆ با. تا ما وەقعەتی ڕژکو بەس بە ئاوی بە بارانە شتتا ئەوە لۆی باشە. جەماعەت ئەز ئێستا ئەم من و گۆران یەکدریمان گرت. گۆران یەک فکری عەبقەریم لە مێشکیە. عەلاگەش دەست نێ بەس پارەی خۆ دەخێنێ. والله سەد ئارێ جارێ. والله ئەز تەمەشاکەم سەد خۆتان. جارێ. بەخوای سناپیان دای ئەخمە سەرێ پارەی نەدن ڕاست بڵاو دەکەین. ئەز برێ چ لە شەرمەت ڕێن پارەکەیت دەن. ئارێ ئارێ والله والله لە بەخوای شەرمە ڕاست پێیان دەدەین. بەسەکە دێ دەرێ لە مارێ بەس وەرە دەرێ گۆران بۆ بۆنیتی بۆ ئەو ڕێزە چا دەکەم دیم بۆ. چیۆ؟ ناو چەندن؟ چیۆ؟ قوربان ئاسایشە. کابم دێم؟ ئاسایش نییە مەتەقینە. بە قورئان بەس بەس وەرە دەرێ لە ماکرێتەوە. سارێ نابازام نشێ. تەپوتۆزەی تەپوتۆز. بڕۆ بڕۆ چکلێتی بینە چکلێت. دەرێ کارزانە سۆر سۆرە بەس کارزان سبخی کردی. ئەی بینە چکلێتی سۆری بینە ئێ؟ باشە شەربەت شەربەتان نییە؟ شەربەت زانم چەند. ها هەندێک گۆی باخ نەوێرە ئەوە عەلاگەش بینە عەلاگە پارەکە دەکەینەوە. ی کوڕم دەڕا ئەقلە چ بدەم خەم شەڕەکە پێکەوە دەکەین. ئەدی ئەوە لێ سوڕانەوە. تەسوێرکە. ئەو دێ. هاتیم لەو گۆڕێ نییە. تاوەر دەرێن. وەردەرێ گۆران گۆران گولەمانمان لە گولە تێکەم. باشەکانە. وڵای کادەکە پێدا. گۆران بەسە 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 بێزەمی. بەس ئەوە قڵش. دێڵێ. تا تا ئەو دەمانچانەمان لۆ بینەوە. ئەو دەمانچەمان لۆ بینەوە. با بڕم برام. گوتم خۆی توری دەفرۆشت. گۆران لەگەڵ برادەرانای جەماعەت. ئەرێ وەڵا عەیب نییە برام عەیب نییە. کورە دەبێ جەماعەت. ئەو نازای کنارت بوو. کرە کەم خلاص ناوی کەم. تاوم دارانە ناتن؟ نا نا. ناتن ئێشتا؟ بەس بابێن بەس بەس بابێن. سەبر سا سەبر سا. سەبر سا ئەم زۆر عەسەبی بە. خراپ لەم داران دەدەم. ئەها. تا ئێستاش خۆی دەکات. ئەوە بە خۆت و کازانی من. تەواو تەواو یەک. والله ئەها تەمەشا چی لێ. چیان کورد؟ کورە تلو ساری ئەو پاسکل ناو سەیارە. ئەو چییە پاسکل ناو جاتی ناو جاتی ڕادەگری برای من. پاسکل ناو سەیارە ڕادەگری. چ بوو؟ عەلاق نەبوو؟ والله وە نییە. لە بەدەست خۆتی مامە بە قورئانی دێن بەرگولام. چی؟